ئازیزان و خۆشەویستان ئەمشەو دانیشتوین ئالبومی تازە زەوتەکەی بە ناوی وەگوڵە دێهاتی نۆڕۆزانیانی موزیک پێشکەش بۆ ئێوەی ئازیز و خۆشەویست بێ سپانسەری پارچە سەرای کێوان کاکە کێوان ئەسپەرێزی ئەندامانی ئایلین موزیک مامۆستا دڵسۆز خالدی مامۆستا حسین فەرەجی مامۆستا سامان سایدی فەر ئەرکی تەسویر دەستنیشانی برانی بەڕێز کاکە شارام و غوڵامی چاپگە فیلم کاکە زانیار دەستەدینی نما فیلم ئەرکی سۆر دەستەشانی کاکە ئازاد مورادی سنتەری مەریوان دەستخۆشی تایبەت بۆ تەشریفاتیەوین کاکە زانا دەستخۆشی بۆ کاکە زانا ئەمەی ئەو مامۆستا دڵسۆز خالدی. تایبەتە بۆ پارچە سەرای کەیوان کاکە کەیوان ئەسپەرێزی تەرەدارەکان ئایلی موزیک پێشکەشیان بێت. سەرگەردوبم گوڵە دێهاتی لە قەشیریتر ئەڵەی ناباتی لە قەشیریتر ئەڵەی ناباتی. بژی مامۆستا حسێن مامۆستا سامان. عزیزی وەلای خوا و بەناوە وەگوڵە دێهاتی بێوە نازەو بێ وەگوڵە دێهاتی بێوە نازەو بێ کێش و هاوریاکەت لێرە ماواژێ کێش و هاوریاکەت لێرە ماواژێ. دەستخۆشی خۆم بۆ ئەندامان چاپگە فیلم و نما فیلم سنتەری مەریوان کاکە ئازاد مورادی تەشریفاتیەوین کاکە زانا. چاومانە کاکە زانا. هەربایێمایو لەسەر ئەو کێوە هەربایێمایو لەسەر ئەو کێوە بۆی عەسر و عەبی زوڵفی تۆی پێوە بۆی عەسر و عەبی زوڵفی تۆی پێوە وەگوڵە دێهاتی وەگوڵە پەروەریدە وەگوڵە دێهاتی وەگوڵە پەروەریدە. هەریدە شەماڵ بۆم بێنی بۆی چۆلاو هەریدە شەماڵ بۆم بێنی بۆی چۆلاو هەریدە. بژی مامۆستا دڵسۆز، مامۆستا حسین، مامۆستا سامان، پارچە سەرای کەیوان، کاکە کەیوان ئەسفەرەزی. وساعة وساوة ديم توي ديوة وساعة وساوة ديم توي ديوة كارو زندگیم لحرام بووە وەسەرگەردووبم سەوزەکای نێوچەم وەسەرگەردووبم سەوزەکای نێوچەم پێما بڕوانە با خەفەت ناخۆم پێما بڕوانە با خەفەت ناخۆم وەگوڵە دێهاتی بێوە نازەو بێ وەگوڵە دێهاتی بێوە نازەو بێ کێش و هاوریاکە لێرە ماواجێ کێش و هاوریاکە